دەو کاتەوەم کاتێکتان باش. جەماعەت لێرەوە پرسە و سەرەخۆش خۆمان ئاڕاستەی حەمە نەجاڕی دەکەین، دوونێ شەوێ بە کارەساتەکی دڵتەزێن کۆتایی بە ژیانی خۆی هینا. ئەو پۆستانەشی دەیکا ئەوە براچ خۆیتی جمکەوە چیویە پێک دەچن لێکیان ناکەینەوە. زۆ سناپەکەر کردیتەوە بەسە تا active شتی سناپەکەی نێتە خوارێ. خوا بە باشتر بەرینت شاد بکە ئینشاءاللە برای من. نەڕزینە ئەوە دەستم لێ دەی گەرمە بڕۆمە دەرێ درم تو نابی لە ژۆرە درم ناخۆشە ئەوە چ کاکە؟ کرۆڵای ڕاستە بە جدیانی هاتەمە درێ کۆریەکانە ویست پلاک ملاک لێ نزیک لێ تا قادر سمە چ قەدی بڵاو بووە درێوی ما بە قوربان کا پشتەوەش پشتەوە وەستاوە ئەوت ئەوت ئێستا تەوا ئێستا تەوا خوا عالمە دەرێ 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 مریشکا دووتەکانی ناو ئاوێیان پێ لێدە قادوا ناو سیارەیە کورە خۆ بەخۆم گەلە باشتر نیمە. والله بە هەموو دنیا ڕادەبێ عەلاق پێ ڕادەبێ بخۆی کورە بۆ قوربان کە ئاڵا ئاڵا. ئەزانی بۆ هەلەو جەماعە دەو کاتەوم کاتێکتان باش ڕۆژ باش ڕۆژ باش کوردستان ئەڕۆ مەراسیمی کوردش وەرسینگەر دەکرێ لۆ باشترینەکانی ساڵ جا بێژەرە پێشکەشکارە شاعیرە نووسەرە کۆمیدیکارە ئیدی ئەمەش لەوێندەر بانگێش کراینەوە لەوێندەر داوەتین و بەشدارین ئینشاءاللە ڕۆژێکی خۆش دەبێ ڕۆژێکی خۆش دەبێ لۆ هەموو لایەکی و تاکید دەردەچین بردنەوە لۆ خۆمانە و دەرچون لۆ خۆمانە یەکەم بوونی لۆ خۆمانە لە بواری خۆ.